پێشانگای پەیکەرەکانی یایۆی کۆساما هونەرمەندی ژاپۆنی تەمەن 92 ساڵ لە پێشانگایەکدا بە درێژایی 100 هیکتار لە باخچەی بۆتانیکاڵی نیویۆرک لە برۆنکس کە پێشتر بە هۆی پەتای کۆرۆناوە ساڵێک دواکەوتبوو نمایشکران. وابزانم زۆر بمانەوە هەستەمان هەیە کە ئیلهام لە شتێکی گەورەتر لە خۆمان وەردەگرین. ئەمساڵ ساڵێکی ناخۆش بوو بۆیە کەس ئەو هەستەی بۆ دروست نەبوو. هیوادارم هەموو کەسێک لەم پێشانگایەدا ئیلهامی وەرگرت بێت کە ڕەنگاو ڕەنگ و جوان و گەورەتر لە ژیانە. بە وتەی میکا یوشیتاکی بەڕێوەبەری پێشانگاکە، بەرهەمەکانی کۆساما لە یەکەم وێنە کێشانی گوڵ و گڵاکانی تاوەکو زەنجیرەی تازەتری وەک ڕۆحی هەتاهەتای من هەموویان لەم پێشانگەیەدا دەرخەری ئەوەن کە گوڵ و ڕواک سەرچاوەی هەمیشەی ئیلهام بووە بۆ ئەم هونەرمەندە. یوشیتاکی دەشڵێت ئەم هونەرمەندە لە ناو کێڵگەی گوڵە جۆراوجۆرەکاندا گەورە بووە. یەکەم بیرەوەریەکانی دەگەڕێتەوە بۆ پیاسەکانی لەگەڵ باپیری لە ناو ئەو کێڵگانەدا، هەر بۆیەش وێنەی گوڵ و ڕواک لەم پێشانگەیەدا زۆرن. بەبوونی ئەم پێشانگایە زۆر هەست بە دڵخۆشی دەکەم. گوڵەکانی پشتەوەی من دەزانن زۆر قسەمان لەسەر ئەوان کردووە، بەڵام تا کارەکان لە ناو باسکەکاندا دەرنێن و وێنەکان ناتوانن هەموو جوانەکان پیشان بدەن، بۆیە ئێمە ساتێکی خۆش و جوانمان هەبوو کاتێک کارەکانمان هێناوە دەرێ و ئامادەی نمایشمان کردن. بۆ کۆساما وەک هونەرمەندێکی نوێخواز کە هونەرەکەی بە قورسی لە ژێر کاریگەری خەیاڵ و نەخۆشی دەروونیدا بەرهەمهاتووە، هەروەها سروشتیش جیهانێکە پڕ لە ڕەنگ و چێژ بووی و پەیکەری کولەکەی سەماکاریش نمونەیەک لەو بەرهەمانەیە کە ئیلهامی لە سروشت وەرگرتووە. پەیکەرێک هەیە بە ناوی کولەکەی سەماکەر کە هیوادارم بیبینن. کولەکەیەکی گەورە بە هەندێک شاخی سەماکەرەوە. ئەمە بەرهەمێکی سەرسورهێنەری ڕاستەقینەیە کە بە تایبەتی بۆ ئەم باخچەیە دروستکراوە و لە هیچ شوێنێکی تردا نەبینراوە. ژیانی دوای منداڵی بۆ کۆساما زۆر ئازاربەخش بووە بۆی بەهرە هونەریەکەی لە نەوجەوانیدا لەلایەن دایک و باوکیەوە بەری پێگیراوە و پاشانیش 15 ساڵ ژیان وەک کۆچبەرێک لە ئەمریکا و بە زۆری لە نیویۆرک ئازاربەخش بووە بۆی. کۆساما لە ساڵی 1977ەوە بە شێوێکی خۆبەخشانە لە نەخۆشخانەیەکی دەرونی لە تۆکیۆ ژیان بەسەر دەبات و بۆ بینینی ئەم پیشانگەیەش کە تا 31 ئۆکتۆبر بەردەوامە ناتوانێت سەفەر بکات.